جیابوونەوە یەکێکە لە هۆکار یەکێکە لە هۆکارەکان بۆ چارەسەرکردنی کێشە، بەڵام لە وڵاتی ئێمەیا لە دوای جیابوونەوە کێشەکان قوڵتر ئەبێتەوە سەر هەڵدەدات، ئەویش بەوەی کە ئافرەت بە تایبەتی وشەیەک دوای ئەکەوێت پێ ئەوترێت وشەی بێوەژن واتە ئەم ژنە تووشی کەمینەیەکی کۆمەڵایەتی بووە ئیتر وەکو کچانی تری ناو کۆمەڵگا سەیر ناکرێت کە ئەم وشەیە لە ڕووی زانستیش و لە ڕووی شەرعیشەوە بە هیچ جۆرێ دروست نییە. ژنانی ئێمە هیچ هۆشیارێکیان نییە، ناڵێم هیچ هۆشیارێک، با بە شێوەیەکی عام قسە نەکەین، بەڵام هۆشیارێکی وایان نییە لە زانینی مافەکانی خۆیان، ڕەنگە ئێستا ئەگەر تۆ بە دە ژن بڵێیت تۆ ئەتوانی تەڵاق بە دەست تۆ بێت، بڵێ ئەوە تۆ باسی چیەکەیت؟ ڕەنگە لە دوو ژنە، یانی دوو ژنە لەو دە ژنە دوو ژن ئاگاداری ئەو مافە بێت. ئەوەی ئەو خاتوونەی کە لە ناو دادگای هەولێرا لە بەردەم دادگای هەولێرا کوژرا بەداخەوە ئەمەش ڕەنگە هۆکارێکی تر بێت لە هۆکار عەفوەن ڕەنگە دادگا هۆکارێک بووبێت ئەویش بەهۆی ئەوەی کە زۆر هێواشە لە بینینی داواکانە زۆر بە هێواشی کارەکانی ئەکات دادگا ئێستا ئێمە دۆسیەمان هەیە لە ناو دادگای سلێمانیە چوار مانگ سێ مانگ تەئجیل ئەبێت کەمەش ئەبێتە ئەوەی کە بێتاقەتی نێوان هاوسەرەکان و کێشەکە قوڵتر ئەبێتەوە جاری وایە. تەڵاق شتێکە یانی حەڵاڵە حەڵاڵەکە کە خوا پێی ناخۆشە حەڵاڵە لەبەر ئەوەی لە کات پێویستیشە لەبەر ئەوە حەڵالیش کراوە کە پێویستە ئەگەر ژن و مێردێک نەگونجان ئەبێت دایک و باوکەکان خێزانەکان ڕەچاوی ئەوە بکەن کە ئەم کەسە ژیانی ناخۆشە کە ئەم کەسە ڕۆژەکانی بە غەمباری ئەباتە سەر ئەم کەسە ناتوانێت یعنی تەواو هیچ لێک تێگەیشتنێک هیچ یەکتر قبوڵکردنێکیان نییە بۆ یەک پێویستە بزانن کە ئیتر ئەوان ئەو شتە پێویستە بیکەن. ڕەنگە خێزانەکان قبوڵی نەکەن یەک دوو پیاوسالاری کە هەیە لە کۆمەڵگەی ما ڕەنگە تا ئێستاش زۆر بەردەوام بووبێت وای کردووە کە ئەو پیاوە خۆی بە شتێکی گەورەتر بزانێ بەسەر ئافرەتا کە تۆ مافی ئەوەت نییە لە من جیابیتەوە ئەبێ هەموو شتێک لە من قبوڵ بکەی ئەبێت دایک و باوکان خێزانەکان وۆشیار بنەوە لەسەر ئەوە کە تەڵاقیش لە کاتی پێویستیا پێویستە پێویستە پشتی کچەکەی بگرێت. تۆ هەرچێکەکەی ئەکەوێتەوە سەر کۆمەڵگا کۆمەڵگایەک لە کۆمەڵگایەکان کۆمەڵگاکەمان زۆر دواکەوتووە پێشکەوتوو نین وایە لە کۆمەڵگایەکی دواکەوتوین ئەگەر تۆ پێشکەوتوو بێ وەک ئەو وڵاتانە سەیرکە چۆنە بەڵام ئێمە لە کۆمەڵگایەکای زۆر زۆر دواکەوتووە کۆمەڵگا. چۆن دوو کەس مافی ئەوەیان هەیە هاوسەرگیری بکەن و بە پێچەوانەشەوە مافی ئەوەیان هەیە کە بتوانن ئەو بەڵێنەی کە واژۆیان کردووە هەڵیبوەشێنەوە بەڵام لە کۆمەڵگە دواکەوتوو تازە پێگەشتوەکاندا کەسەکان ئەو کەسانی کە ئەیانەوێت داوای مافی جیابوونەوە بکەن بە تایبەتی ئافرەت تووشی لەکە و لۆمەی کۆمەڵگا هەم لە ڕووی خێزانەوە هەم لە ڕووی کۆمەڵگاوە ڕووبەڕووی دەبێتەوە. ئەمەش بە هۆکاری ئەوەیە کە ئاستی ڕۆشنبیری تاکەکان و و دواکەوتووی کلتور و داب و نەریت سەبەبێکە بۆ ئەم بابەتە. ئەبێت یەکەم شت لە ڕێی کۆمەڵێک زنجیرە و سیمیناراتەوە زنجیرەی سیمیناراتەوە کە لە قوتابخانەکان و شوێنە گشتیەکان و کۆڕ و کۆبوونەوەکاندا باس بکرێت من پێم باشە لە بواری پەروەردەوە زائیدەن لە یاسا لە یاساشا گرنگی بەم بابەتە بدرێت کە جیابوونەوەک و چارەسەر دابنێن بۆ خێزانەکان.